بارانی بەخوڕ جارێکی تر ئاوی لە نێو شەقام و کۆڵانەکانی هەولێر دروست کرد. ئاستەنگەکان هێندە زۆر بوون بەشێک لە شۆفێران ئۆتۆمبیلەکانیان لە کار دەکەوتن. کێشەی ئاوەڕۆ زیاتر لە گەڕەک کۆنەکاندا بوونیان هەیە. هەرەوەش ڕێگە خۆشکەر بوو بۆ ئەوەی ژمارێکی زۆری هاوڵاتیان لە گەڕەکی دارەتوو و گەڕەکانی تر ئاو بچێتە نێو خانوەکانیان و زیانی مادیان پێ بگەینێت. تیمی فریاگوزاری خێرا و شارەوانی سەرقاڵی دەرهێنانی ئاون لە نێو ماڵاندا و هاوڵاتیانیش نیگەرانن لەوەی هەموو ساڵ ئەم دیمەنانە دووبارە دەبنەوە. ئاو چووە وەزعی کۆرانەکەمان دەبین کوا مادەم گەوارەکان هەمووی لە مەترسی داینە بەخوای یەک تازە یەک سیارە بەس بێ داهات شەپۆڵەکەی هەتە ژۆری غورفەی دیوەخانەی چوو ئێ ئەو هاچ دەکەی مادەم گەوارەکە دەوە نە سارەکە نە دووە نە سیا ئەو عاریمەیە بەخوای. بەهۆی زۆری دابارینی بارانەوە حکومەتی هەرێم 20 یانزەی 2023 ی کرد بە پشووی سەرتاسەری لە سەرجەم شارەکانی هەرێمی کوردستان. بەپێی ئاماری کەشناسی هەرێم لە ماوەی 24 کاتژمێردا 63.9 ملم باران لە هەولێر باریوە. سەرباری زیانەکانی باران بەشێکی دیکەی هاوڵاتیانی دڵخۆش کرد. بە حەیاتی شتی وانەوە بارانی زۆر زۆر باش باری لە خوای بەزیاد بی ئیشاڵا زیاتریش دەباریتن وەختەکەی زۆر چاکە تەقریبەن وەڵا لە خوای بەزیاد پەرەشی دایە یانی کاتەکەی زۆر گونجاوە ئەو بارانە. دوو مانگ زیاترە حکومەتی خۆجێی هەولێر ئامادەکاری دەکات تا ڕووداوە سروشتیەکان زیانی گیانی و مادیان لێ نەکەوێتەوە. ژینگەپارێزان تەواوی سەرە مەنەوڵەکانیان لابردووە بۆ ئەوەی ئاو کۆنەبێتەوە، ئەمە جگە لە چەندین ڕێکاری تر تا گیانی هاوڵاتیان بپارێزن. دوو مانگ پێش ئێستا تەواوی تیمەکان هەڵمەتێکی فراوان کرا بۆ خاوێنکردنەوەی تەواوی چاڵەکانی ئاووەرگرتن، ئەو چاڵانەی کە یەکەم هەنگاوی کۆکردنەوەی ئاوە تیایاندا و پاش ئەوەش چەندین هەنگاوی تر نراوە، بۆ نموونە چەندین ژمارەی تەلەفۆن دانراوە، ئەگەر هاوڵاتیان پەیوەندیمان پێوە بکەن لە کاتی بارانباریندا دەتوانین تیمەکان بگەنە هانایانەوە. ئەو بڕە بارانە زۆرە لەو ماوە کەمەیە بەرگەی ئەو ئەو چاڵانەی ئاوەرگرتن و ئەو ئاوەڕۆیانە بەرگەی ئەو ئاوە زۆرە ناگرێ. دوو ساڵ لەمەوبەر پۆلیسی بەرگری شارستانی هەولێر خنکانی دوانزە هاوڵاتی بەهۆی دروستبوونی لافاو و کۆبوونەوەی ئاو لە نێو گەڕەکانی سنووری هەولێر ڕاگەیاند کە هەشتیان بیانی بوون، بەڵام ئەمساڵ بەهۆی ڕێکار و ئامادەکاریەکانەوە تەنها زیانی مادی تۆمارکراوە. دیار جەمال بۆ دەنگی ئەمریکا، هەولێر.